درون و موشک و توپخانەکانی ئێران بارەگای حزب کوردیانە یارەکانیان لە هەرێم کردا ئامانج. شاسوار عەبدولواحید وەک یەکەم سەرکردەی حزب لە هەرێم ئیدانی هێرشەکەی ئێرانی کرد. سەرۆکی دەستەی مافی مرۆڤی هەرێم ڕێگەی پێنەدرا سەردانی چاکسازی گەورانی هەولێر بکات. نزیکەی 30 درۆنی بۆمڕێژکراوی ئێران و چەندین موشک بارەگای سەرەکی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە کۆیە و بارەگاکانی کۆمەڵی زەحمەتکێشان و کۆمەڵی شۆڕشگری زەحمەتکێشان لە زرگوێز و بارەگای پارتی ئازادی کوردستان لە نزیک هەولێر و ناوچەی ماوەت و قەڵاتزەیان لە هەرێمی کوردستان بۆردومان کرد. بەهۆی بۆردومانەکانەوە تا ئێستا بەپێی ئامارە نافەرمیەکان 8 کەس گیانیان لەدەستدا و 15 کەسیش بریندار بوون. هێرشەکەی ئێران ترس و دڵەڕاوکەی لای دانیشتوانی کۆیە و زرگوێز و ئەو ناوچانە دروست کرد کە هێرشەکانی تێدا ئەنجام دراوە. ژمارەی کوژراو برینداریش تا دێت زیاتر دەبن. هێرشەکەی ئێران لە کاردانەوەی ئەو خۆپیشاندانانەیە کە 11 ڕۆژە لەو وڵاتە بەردەوامی هەیە و دژ بە کوشتنی کچێکی کورد لەلایەن پۆلیسی ڕەوشتی ئێران بە پاساوی نەشیاوی لەچکەکەی. شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ ئیدانی هێرشەکانی ئێرانی بۆ سەربارەگای حزب کوردیەکان لە هەرێمی کوردستان کرد. سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ لە پەیامێکیدا ڕایگەیاند ئیدانەی بۆردومان و هێرشەکان دەکەین بۆ سەر شارەکانی هەرێمی کوردستان لە هەر لایەکەوە بێت. هەرێمی کوردستان بێسەرکردە و حکومەتە. حکومەتی عێراقیش لاوازە. ئەنجومەنی ئاسایش و نەتەوە یەکگرتووەکانیش تا ئێستا بێدەنگن. لە بەشێکی دیکەی پەیامەکەی شاسوار عەبدولواحید هاتووە کورد بەردەوام بۆردومان دەکرێت و هاوڵاتیەکانیشی دەکوژن و هیچ لایەکی هەرێم و عێراق قسە ناکەن. خوا و شاخەکان و خەڵکە ئازا و هێزی سیاسی ئۆپۆزسیۆنی ڕاستەقینە پشت و پەناتان و لەگەڵ خەڵکدا. سەرۆکی دەستەی سەربەخۆی مافی مرۆڤی هەرێمی کوردستان ڕایگەیاند ڕێگری لێکراوە سەردانی سزادراوانی سێدارە بکات لە چاکسازی گەورانی هەولێر. مونا یاقوو سەرۆکی دەستەی سەربەخۆی مافی مرۆڤ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا لە بەردەم چاکسازی گەورانی هەولێر ڕایگەیاند. ئەمڕۆ بە مەبەستی سەردانیکردنی چاکسازی گەورانی هەولێر بە تایبەت ئەو چاکسازیانەی بە سزای لە سێدارەدان سزادراون بۆ ئەوەی لە نزیکەوە گوێن لێبگرین بەڵام لە چاکسازی گەوران ڕێگریمان لێکراونەیان هێش سەردانی چاکسازیەکان بکەین. وتیشی پێشووتر لە ڕۆژی 19 ئەم مانگە نووسراومان بۆ چاکسازی گەوران ناردووە. ئاگادارمان کردوونەتەوە کە سەردانی چاکسازیەکان و حکومڕاوانی لە سێدارەدران دەکەن. هەروەها بەڕێوەبەری چاکسازی هەرێم و بەڕێوەبەری یاساییمان ئاگادار کردوێتەوە. بەڵام ڕێگریمان لێکرا و پێیان وتین ناتوانن بڕۆنە ژوورەوە. هۆکارەکەشی نازانین چییە. ڕەنداون پێشکەش کردن. چاوتان لەسەر مایک بێت.